كم خزمتي يوي بريز وعزيز بيقمان لم محاضرة أونلاينية باس لا تشابتري دو أكين كا طاوكري تشابتري يكا كا لا محاضرة كاني بيشوا باس مان لبنى ما كاني كاستما سيرفيس كز باس مان لا بنى ما كاني ماركتين كركا تشون أتوان ريل لرقي كاستما سيرفيس و تشون بردوامي بيبي بروسي بازاري كردن بردوامي بيبي بروسي قازانش كردن وقت ما نوق اما جمع بيكر كا استلم سد منويا بتيبتي لدوي ام فيروسي كورونا ولا دوي بتيبتي لدوي ام غوران كاري كبسر ابوري وبسر بازار الدنيا هاتوا بسر غوران بسر كومبانيا كان هاتوا بسر فروشي كومبانيا كان هاتوا بيقومان باش ما لهم وخالانا كركا باشتين او كومبانياني كي استا بنيان هي و باشتين او كومبانياني كي كبر دوام لقازانش كردن او كومبانيانن كا خدمت گزاري باش پیشکش كن اما لم چاپتريا باز لا چي كن باز لا كستم سيرفيس استراتيجي كن بيگمان اما چاپتري دو و تا بكشتي او استراتيجياني كه وا اكات تو خدمت گزاري كي باش پیشکش كي او استراتيجيانه ايا چين و بچن شوازه كه تو بر دوام بي له بازار كردن و كومپانيا بي و كو رخرا و بازرگاني كن بي چي و حكومت بي و كو هر دامو دزگاي كي داري بي كلا بازاري سرمایه‌داري امرو كار كن و بزنس كن چون اتوانن او استراتیجیانه به کار بین ایو جو کوفیر خوازن همو فیر خوازک لدوی تاو کدنی ام قناق خو نه به گمان پیوسته باگراوند کی باشی لسر پروسسی بازاری کردن لسر پروسسی مارکتینگ لسر پیشکش کردنی خدمت گزاریکان لا کمپانیا کان به گمان ابه هیبر لراستیا چونکه آینده هر برزکتان بدلنیایی و اگر توانی تان ببن بخوان کاری سر بخوی خودتان او هنگاوی کی باشه اگر نشتان توانی و کرایش کار بیا خود وکو فرمان بریک بیل هر کمپانی اکا که لحریمی کردستان اکار کن پیویسته همو کسی که بشی کار جاری کار تاوا کار پیویسته باگراوندی کی باشی هبید لسر کستم سیرفز لگل مارکتینگا برزان ایمه لم چاب تریا وکو باس ما کرد باز لا استراتیجکانی کستم سیرفز اکین بیگو من وگل محاضره کانی پیشوشا اما جمعان پیکدوا کستمر سرویس باشترین هوکاره یکی که لو رگا باشانی که تو اتوانید بردوام بی لپروسی بازار کردن یکی که لو فاکترانی که واقعا تو قازان جکان بردوام بی وک اما جمعا پی کرد و ایستا باشترین کمپانیا کن و بناو باشترین کمپانیا کن کم کمپانیانن او کمپانیانن که خوان آسان خوان باشترین آسان کاریم بو بکر برکانین او کمپانیانن که استقازان جکن خوان زورترین تساهلاتن بو بکار برکانی خوان لپیناو اوش دا تماشا که لبازار کانا مونه تو است اگر تو تماشای بهسترین کمپانی کانی دنیا که وکو اپل وکو امازون وکو علی بابا که همو امانه ویب سایتی خزمت گزاری الکترونی زور باشن تماشا که همو ام کمپانی انا خوان کانیان بون با بناو بانکترین بون با دولمنترین کسایتی لسر آستی دنیا بون با دولمنترین کسایتی لسر آستی بازار نیو دولتی کانا اینجا بوی برزن اگر تماشاب کن امرو چی و اکات کمپانیا کن بردوام بن امرو چی و اکات ام کمپانیا نا بردوام لقازانج کردنی خوان بمین نوا بگو من پیشکش کردنی خدمت گزاره کانا بگو من آسان کاری بردوام بو اوی که بکر برکانن همیشه للاین بمین نوا تو تماشای امازون که استال حریمی کردستان و هر لنا ام مالی خود و اتوانید با یکلی که هرچ برهم و هرچ کالای که دست که لامازون بیل لعلی بابا بیل لچندین ویب سایتی تری دنیا که امرو بونی هی بشوازی که الکترونی تماشا که با آسان ترین رگاگات بردست کواتا برزن امرو باشترین درفت بو اوی که تو بتوانید بزنس بکی بو اوی که تو بتوانی قازانج که بو اوی که تو بتوانی بردوان بی لبازار کنه بگو من چیه بگو من اوی که تو بتوانی باشترین خدمت گزاری پیشکش کی لم محاضره ایما بگشتی باز لواکین آیا چون استراتیجی کی باش پیشکش کین و چی استراتیجی گرینه بر بو اوی که ایما بتوانین سرنجی زورتین خلق راب کشین بگو من لسلتای و کوتمن ستیپس ان ایدنتیفاین ا سرویس استراتیجی او قناغانی که خدمت استراتیجی خدمت گزارکانی پیناسته تو بریتیل چی اورگانایزیشن تو کنتینیولی امپروف and changes is needed because of variety of reasons change in customer needs
اماش خوي اللي كان خاله كابينيتو نيوترينتس انفيرمنتال اشوز ايكونومي ريسنس برزن بيغمان وغوتمان استراتيجي كان شوازي استراتيج بو اوي كتو بتوانيت بردوام بلا بازارات چندين شوازي جواز و چندين استراتيجي جوازي ك بو اوي كتو بردوام خدمت گزاري پاش پيشكش كي لخال يكم يعني ك امامانه چينج is needed because of variety of reasons change and customer needs. بگومان پیوستی گورانکاری یعنی یکم خالان که اما آماده ای پی اکین بریتیل گورانکاری پیوست یا خود پیوستی گورانکاری بوچی گرنگا اле گورانکاری کان بر دوام بن بوچی لبر اوی of variety of reasons change and customer needs با هوی گورانکاری لپیوستی کانی بکار برو که وعتبر ازن اما ام خاله که پیمان آلیت چندین هوکاری جواس هی variety of reasons چندین هوکاری جواس هی که وا اکاد بردوام پیوستی کانی بکار بریش لگورانکاری هبی اگر تو تماشاب کهی ام خاله بم شوازه رو نکهی توا لچند سالی رابردوه تو چند پیوستی اکتیا استش تماشا که پیوستی کان گورانکاری بسره هاتوا احتمال امرو پیوستی کتابت بلام لهفته ده هاتوا پیوستی کان گورانکاری بسره بیت برزن بگ نمونه کی زور بسید پیتان الام ام خاله طبعا چند رسته کی بناو بانک هی لناو کردواریا تماشا که الی همو کسیک بپی پیوستی کان یا خود بپی او پاری که دسی اکویت پاره صرفکا تو تماشا که برزن هر کسیک کاتی که ده هاتی که دست کرد، به پی او ده هات پاره صرف کرد. تو تماشا که اگر موظفیک بید، لکمپانیا که مانگان 500,000 ورگی یا 500 دلار ورگی، تو ناچاری به پی او ده هاتی خود پاره کس صرف کی. و تا او پیوستیانی که تو هتا کاستمر نیدس، او پیوستیانی که تو با کالاو خدمت گذاری کن هتا، قبل چوارچوی او 500 دلار او بید. تو کری خانو گریمن، تو کری اینترنت. بنزینی سیاره چوزانم جلوبره خواردمانی همو ام پیوستی اساسیانه تماشا که بچی پر اکریتوا ابیل چوارچیوی او 500,000 کتو موچی تو ابیل جاری کتر دای بنیتو بلام کسیک اگر تماشا که گریمان مهندیسی که یا خود اندازیاره که یا خود هرشتی که ترا لکمپانیه که گورتر اکار اکاد گریمان موچکی منگانه 2000 دولار یا 2500 دولار تماشا که ام کساش او پاری که دسی اکوید با پی او پاری دسی اکوید بریار لسرف کردنی اید که واتا برزن همو کسیک جیاوازی هیا و پیدایوستی همو کسیک لکسی کتر و بو کسی کتر جیاوازه تو تماشاب که لوی دو هاوری یکتری لپوشینی جلو برگکان یعنی لو حل بجاردنی خواردمن یعنی که حلی ابجارم بو خواردن تو زنم لفه بی یا خود رستورانتی بی یا خود هرش تیک بی یا خود کسی یک معنی حزیل کعو بایا حزی یک معنی حزیل جلی فرمالا مثلا چکت پانتول بایا همو ام پیوستیانی بکار بر و اکد تو بردوام لگورانکاری بید بایا لیره باشتین استراتیج بو اوی که تو بردوام بی لبازاری کردن بو اوی که تو بردوام بی لا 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 قازانج کردن بو کمپانیا کان بریتیل چی بریتیل چینج از نیدد یعنی گورانکاری پیویسته گورانکاری لا دامزرا و لا کمپانیا کان دامزرا گورانکاری لو برهمانی که پیشکش یکن گورانکاری لو خدمت گزاریانی که پیشکش یکن برزان اگر تماشا کن ام وایروسی کرونا یا بتایبتی یعنی گورانکاری زور گوری بسر بازارکانی دنیای هینا مثلا کمپانیا کان لسرتای تماشا کی هندی خدمت گزاریان هبو بلام ایستا لدوی ام وایروسی کرونا یوا تماشا کی خدمت گزاریکان زیاتر کردو هندی رستوران لسرتای خدمت گزاری گاندنی نبو بلام ایستا خدمت گزاری گاندنی زیات کردو هندی لدرمان خانکان لسرتای خدمت گزاری گاندنی نبو بلام ایستا خدمت گزاری گاندنو بشوازی الکترونیا زیات کردو هندی کمپانیا کان خانوبره شوازی الکترونیات و بشوازی کارتی بانکی بونی نبو بلام ایستا اتوانی بشک
کۆمپانیەکان لە ڕێگەی بانکەکانەوە بەشێک لە کۆمپانیەکان بە ئاسانی لە ڕێگەی وێبسایتە ئەلکترۆنیەکانەوە بەشێک لە کۆمپانیەکان لە ڕێگەی خزمەتگوزاریانەی کە لە وێبسایتەکانە بڵاوە بێتەوە ئەتوانی بە ئاسانی بەدەستێ بگات. بۆیە هەمیشە گۆڕانکاری لە هەیکلی ئیداری لە هەیکلی ئەو خزمەتگوزاریانەی کە پێشکەشەکرێ بەدڵنیاییەوە بنەمایەکی گرنگە بۆ ئەوەی کە تۆ وەک ستراتیژیەک بەکاری پێنی لە پێناو مانەوە لە بازارە لە پێناو قازانجی بەردەوام. ئەمە خاڵی یەکەم. ئەمەشیان دابش ئەبێت بەهۆی چەند شتێکەوە بەرەزان. یەکەم شتیان کە ئێمە ئەمانە چنج ئن کەستەمەر نیدز گۆڕانکاری لە پێویستیەکانی بەکاربەر بەهۆی چەند فاکتەرێکەوە. یەکێک لەو فاکتەرانە نیو ترێندس واتە ئاراستەی نوێ بەرەزان. باشترین بەڵگە بۆ ئەم قسەیە بریتە لە چی؟ بریتە لە ئاراستەی نوێی بازار. تەماشا بکەن هەر لەم دۆخەیە کە ئێستا لە ماڵەوەین گەورەترین گۆڕانکاری بەسەر شێواز و پێگاتی بازارەکانە هاتووە. وەک گوتمان ئێستا بازارەکان پێویستیان بە خزمەتگوزاری زیاترە. وەک گوتمان ئێستا بازارەکان پێویستیان بە ئاسانکاری زیاترە بۆ ئەوەی کە چی بکەن؟ بۆ ئەوەی کە بەردەوام لە قازانجکردن ببرم بەرەزان. وە گوتمان نیوتریندس یەکێکە لەو ئاماژانەیە خو لەو ئاراستانی کە لە بازارە بوونیە. خەڵێکی ترمانەیە ئینڤایرۆمێنت هەڵمانەیە واتە ژینگە. بەرەزان ئەمەش بۆ خۆی فاکتەرێکی ترە کە وا ئەکات پێویستیەکانی بەکاربەر گۆڕانکاری بەسەرە بێت. بێگومان ژینگەیەکێکە لەو هۆکارانەی کە وا ئەکات هەمیشە گۆڕانکاری لەسەر خواست و پێداویستیەکانی بەکاربەر لە بارێکەوە بگۆڕێت بۆ بارێکی تر. تۆ تەماشا بکە بەرەزان، ئەگەر بێت و تۆ لە شاری هەولێرا بژیت، ئەوە پێویستیەکانی تۆ فەرقی هەیە وەک لەوەی لە شاری سلێمانی بژیت. ئەگەر تۆ بیت و ئەگەر بیت و لە دەرەوەی شارەکان بژیت، بێگومان پێویستیەکان فەرقی هەیە وەک لەوەی کە لە ناو شارەکانە بژیت. بەرەزان ئەمە زیاتر ڕوونکردنەوەی پێویستە. تۆ تەماشا بکە لە دەرەوەی شارەکان بەهۆی بچووکی مەسەلەن قەزاو ناحیەکان، بەهۆی بچووکی ناوچەکانەوە تەماشاکی کەمتر پێویستە بە سیارەیە، تەماشاکی کەمتر پێویستت بە پاسە، کەمتر پێویستت بە تەکسیە لە ڕاستیە. بەڵام ئەگەر بیتە ناو شارەکانەوە بەهۆی گەورەیی و بەهۆی فراوانی شارەکانەوە تۆ ناچاری هەندێک جار پاس و تەکسی بەکاربێنی یاخود لە ڕووی جلوبەرگەوە بەڕێزان. یعنی تۆ تەماشا بکە شێوازی پۆشینی جلوبەرگ لە شارێکەوە بۆ شارێکی تر فەرقی هەیە. شێوازی پۆشینی یاخود ئەو تیشێت و کابۆی کە تۆ لەبەری ئەەکەیت لەوەیە فەرقی هەبێت لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر. هەتا بۆ خواردنیش لەوەیە لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی تر گۆڕانکاری بەسەر جۆری ئەو خواردنانەیە بێت کە تۆ ئەی خۆی لە ڕاستیە. بۆیە ژینگە زۆر زۆر گرنگە بە تایبەتی لەسەر کە گۆڕانکاری دروستەکە لەسەر خواست و پێویستیەکانی بەکاربەر. خەڵێکی ترمانی ئەشوز ئیکۆنۆمیک لەگەڵ ڕیسنس بەرەزان، ئەشوز ئیکۆنۆمیک ئەمەش فاکتەرێکی ترە کەوا ئەکات واتە کێشەی ئابووری، کەوا ئەکات پێداویستی بەسەر گۆڕانکاری بەسەر پێداویستیەکانی بەکاربەر بێت، کەواتە کێشەی ئابووریش بۆ خۆی. ئەمەش گەورەترین فاکتەر یەکێکە لە فاکتەرە هەرا کاریگەرەکان کەوا ئەکات گۆڕانکاری بەسەر خواست و ئارەزووی بەکاربەر بێت لە ڕووی ئەو خزمەتگوزاری و بەرهەمانی کە بەکاری هێنێت. بەرەزان هەمومان ئەزانین ئێستا لە هەرێمی کوردستانە کە بەشێکین لە وڵاتی عێراق کێشەی ئابووریمان هەیە لە ڕاستیە. تۆ تەماشا بکە بگەڕێرەوە بۆ 2003 ئێمە کەمتر کێشەی ئابووریمان هەبوو. بۆیە بەدڵنیاییەوە ئەم کێشە ئابووری ئەشوز ئیکۆنۆمیک کاریگەری دروستەکە لەسەر چۆنێتی پێداویستیەکانی بەکاربەر کە گۆڕانکاریان بەسەر هێنێت. وەکو هەمومان ئەزانین لە ساڵی 2003 ئەو کاتە کەمتر قەیران لە هەرێمی کوردستانە هەبوو، بڵێن ببوورە لە ساڵی 2011 و لە ساڵی 2002 ئەم چەند ساڵەی ڕابردوو نزیک دە ساڵێک تەماشاکی خەڵکی پێداویستیەکانی زۆر زۆر بوون. یعنی پارەیەکی وای زۆری لەدەسا بوو، تەنانەت مانگانە و هەتا ساڵانەش وای لێهاتوو بە جۆرێک لە جۆرەکان پێداویستیەکانی ناوماڵی خۆی گۆڕانکاری بەسەرهێنە. ئەیگۆڕی مەسەلەن سیارەکەی ئەگۆڕی، مەسەلەن جلوبەرگەکەی، یعنی ڕۆژانە جلوبەرگی ئەگۆڕی. بەڵام بەهۆی کێشەی ئابووری و تەماشاکەی کە ساڵ بە ساڵ لە دوای 2013 و 2014 وردە وردە هەرێمی کوردستان بەرەو کێشەی ئابووری ڕۆی، وردە وردە خەڵکی مەسرفی کەمەوە کرد. یعنی تۆ تەماشای هەر لەم لحظەیە بکەن بەڕێزان کە ئێستا وا ساڵی 2020 و لە مانگی پێنج ئاین، تەماشا بکەن لەم لحظەیە لەبەر ئەوەی کە موچە نیە، لەبەر ئەوەی کە کێشەی ئابووریمان هەیە، لەبەر ئەوەی نرخی نفت دابەزیوە لە بازارەکانی بنیە، کەواتە بە شێوازێکی گشتی گۆڕانکاری بەسەر پێداویستیەکانی بەکاربەر هاتووە. بەکاربەر لە هەمان کاتە پێویستی بە خزمەتگوزاریە، پێویستی بە بەرهەمە. بەڵام
چون اتواندی کمپانیا کان سرکوتو بن چون اتواندی کمپانیا کان بردوام بن لقازانج کردن ابی کوالیتی بر هم مکانیان و آسان کاری کانیان لم سرد منوی بازارا لم کاتیا که است کیشی آبوری و کیشی بازار مانه یا پیوست کمپانیا کان او بر هم خدم گزاریانی که پیشکش یکن لقل پیدایی سکانی بکار برای بگنجه اینجا اتوانن بردوام بن ل شوازی بازاری کردنیان که واتا بو خوی امش استراتیجی کی تره بو اوی که کمپانیا کن بو اوی که دامزرا و دارا کن بو اوی که رخ راو کن بگرن بر لپینا و بردوامی و مانوان لقازانج کردن ریس نیست امش حوکار کن برای زند چندین حوکاری زور جروع کد کاریگری لسر خواستی به کاربر دروز بکد کاریگری لسر خدمت گزارکان دروز بکد یا خود کاریگری لسر او برهمانه دروز بکد که به کاربر پیوستی پیدی زور جر حکاری سروشتی معنی زور جر حکاری لناکاو معنی زور جر حکاری تندرستی معنی زور جر حکاری خوان خواست رودایی لناکاو حالت اکتوب رکان معنی که امش یکی کلو استراتیجی یعنی که کمپانیکان که تکبیر استراتیجی کی باشه کنو با اوی که با اوی که خدمت گزاری پیشکش کن لبر او پیوسته همو ام خالانه